Telescope مان هەیە ئەرضیە، telescope مان هەیە لە بەرزی دادەندرێ وەکو لەسەر شاخەکان. ئەو telescope انێک کە لە مەرسەدەکان دادەندرێن telescope ی زۆر گەورەن کە ڕاستەوخۆ پەیوەندی بە electromagnetic wave و radiation ەکان و ڕادارەکانی سەرەوە وەردەگرن. ئەوان دیکە telescope ی ئاسمانیشمان هەیە، هەر لە ئاسمانەوە شتمان لۆ وەردەگریتن، دەداتەوە telescope ی خۆمان و دەداتەوە. جۆری دیکەمان هەیە لەسەر تەیارەکان دادەندرێت. ئێستا ئەڵمانیا زۆر پێشکەوتووە لەوە، تەیارەکە دەستە ئەسمان لە بەرزێکی زۆر. ستا خۆزگەیان بۆ meteorology تان خوێندبا، چینەکانی خۆت ئەتمۆسفیرتان خوێندبا، دەتانزانی لە کامە چین ئەو تەیارانە دەوەستن لەوێ، چونکە تیشک زۆر نییە. ئەمە چەند لە زەوی نزیک بین گوناحی هەیە و تەلەوس پیسی هەیە، بەس ئەو دەستە ئەو چینەی کە پیسی نییە، چونکە لە چینەکی زۆر بەرز ئەو تەیارانەی کە ڕەستی ئەستێرە دەکا یان ڕەستی هەر شتێک کە لە ئاسمان بیتن دەیکاتن، دەستە سەرەوە سەری telescope ە، لەوێوە شتەکان وەردەگرتن. مە لێرە زۆر باسی تلیسکۆبات ناکەین، چونکە دەرسمان تلیسکۆبات نیە، دەرسمان unit ەکانە. ئایا ئەو unit انەی بەکاردێتن لە بۆ astronomy چییە؟ باشە، بابەی یەک یەک دەستیان خۆش بی، هەردووکیان زۆر زۆر شتەکانیان بە جوانی باس کرد. ئەمە سێ شتمان هەیە کە زۆر گرنگە و بەکاردێ لە بۆ یەکەکان. یەکەمیان astronomy unit، ئەبە ناوی astronomy unit، باشە؟ AU کە کورتکراوەی AU ە، باشە؟ ئەو یەک. دووەم چمان هەیە؟ Light year. کە بە LY پێما دەکرێت. سێیەم شتمان هەیە parsec ە کە بە PC پێما دەکرێت، باشە؟ ئەگەر بێن هەر یەکە لەوانە باس کەین، هەر سێکیان unit ی دووریە، unit of distance. یعنی ئەگەر هاتەوە ئایا ئەوە چییە؟ Unit of distance ە، یان هەر unit ێکی ئەسترۆنۆمیە، یان شتی دیکە هەڵبژاردن، وەکو لە هەڵبژاردن بێتەوە یەکسەر دەرێ unit distance، چونکە ئەوە لە هەر سێکیان لە بۆ چ بەکاردێت؟ لە بۆ دووری. هەر سێکیان لە بۆ دووریە. بەس ئێستا پێناسەی هەر یەکێکیان دەکەین کە ئایا لە بۆ دووری چێ بەکاردێت، باشە؟ ئەگەر بینە سەر astronomic unit، پێناسەکەی بکەین، دەرێن the average distance between sun of the earth، یان شەرت نییە earth، of each planet، لە بۆ هەموو پلانێتەکان. زەویش یەکێکە لە پلانێتەکان. کەواتە دەتوانین ڕسمێ بکەین، ئەوە خۆرەکان، ئەوەش هەر پلانێتێک، باشە؟ زەوی بیتین یان هەر یەک، ئەو دووریا پێی دەڵێن astronomy unit، باشە؟ دووری نێوان خۆر لە بۆ زەوی یان لە بۆ هەر یەکێک لە هەسارەکان پێی دەوترێ astronomy unit. کەس پرسیاری لەوەی هەیە astronomy unit چیە؟ پرسیار؟ دەتوانین پێناسەکەم لەو کاتەوە پێناسەکە. بریتیە لە دووری نێوان خۆر و هەر دووری نێوان خۆر لە بۆ زەوی یان هەر پلانێت و هەر هەسارێکیەوە، ئەو پێ دەڵێن astronomy unit. Light year، ساڵی ڕووناکی، باشە؟ ڕۆیشتنی ڕووناکی بەناو بۆشایی بۆ ماوەی یەک ساڵ. ڕۆیشتنی ڕووناکی لە بۆشایی بۆ ماوەی یەک ساڵ، باشە؟ زیاتر بەکاردێ لە بۆ ئەستێرەکان، باشە؟ نەک ئێستا مە گوتمان astronomy unit دووری نێوان خۆر و هەسارەکان، بەس light year لە بۆ دووری ئەستێرەکان، باشە؟ ئەگەر بێت شی بکەینەوە light year چییە؟ یەک light year، باشە؟ دووری یعنی خێرای ڕووناکی چەندە؟ 3.8. ئەوە light ەکە، باشە؟ جار year ساڵ چەند ڕۆژە؟ 365، وانە؟ جارێ. 24. 30 24. نەخوا 24. چونکە ئەمە ڕۆژێک 24 سەعات. چەند سانیە چەند سەکەند؟ 3600. باشە ئەوەیە کە ژمارەکە دەرچووتەوە. کە بمانەوێ لای پێشی بکەینەوە خێرایی ڕووناکی جاران ساڵ چەند ڕۆژە و ڕۆژێک چەند سەعاتە؟ ڕۆژێکی کامل 24 کاتژمێر هەیە 60 سانیە. باشە ئەو لەوەی هاتیە ئەو ژمارەیە کە 9.5 جاران دەتوان 12 ئەو ژمارەیە. باشە لەوەوە هاتووە. ئەو ژمارانە لە خۆیانەوە نەنووسراوە. کەواتە light year کە بۆ دووریەکی زیاتر بەکاردێت نەک ئەسترۆنۆمی، چونکە ئەسترۆنۆمی unit دووری نێوان خۆر لە بۆ هەسارەیە، بەڵام light year دووری نێوان ئەستێرەیەک لە بۆ ئەستێرەیەکی. بەس ئەستێرە لە ئەستێرە. دەتوانین شتی ترش بەکاربێنین بەس دووریەکەی گەورەترە وەک لە ئەسترۆنۆمی. Parsec ئەوە لە بۆ گەڵاکسیەکان بەکاردێ. باشە دووری لە بۆ گەڵاکسیەکان، بۆ نمونە ئەوە گەڵاکسی لێرە لە بۆ ئێرە 336 light year دەکات کە دەکات یەک parsec. دەرچوون لە گەڵاکسیەک ئەوەندە بۆ یەک گەڵاکسی. ئەی لەو بۆ گەڵاکسیە چکەکە لە تەنیشتەویە یان زۆری پێز نییە، زۆری بازنەیە. ئینشەڵڵا لە دەرسەکانی پاشی دێنە سەر جۆرەکانی گەڵاکسیش. سێ جۆرمان هەیە، هێلکەییمان هەیە، لوپێتیمان هەیە، شێوەی ناڕێکیشمان هەیە. ئەمە لەوەی لوپێتی لەو جۆرەی خۆشان یان جۆرەکەمان بەمە لە چێ دەچین؟ ئەو خاڵە هەموو solar system ە ها، نەک برێن بەس زەوی، هەموو solar system. ئەستێرەکانی نزیک ئەوانە دیکە لێ ئەستێرەکان دیکە. ئەو خاڵە ئەمە هەموومان کەمە ئێرە ئەوانە ئەوە ئەو هەموو تەقینەوەکان هیچ لێ نییە، بەس غازات و تەقینەوەکان دەکرد. ئەوە لەبەر ئەوەی ئەگەر بچی تەماشای گەڵاکسیەک بکەیت، وێنەی گەڵاکسیەک یان ئەو تەسویرانەکە هەنە، دەبینی ئێرە زۆر زۆر ڕووناکە، زۆر، چونکە تەقینەوەکان لەوێ. خۆیان تابلێن ئەو گەڵاکسیە لەگەڵ ئەو گەڵاکسیە مەبەستی ئەوە بۆشایە؟ نا نا، ئەو گەڵاکسیە ئەوانە هەموو هەوایە، گەڵاکسیەکی لە تەنیشتە، پێشێکیشکی لە تەنیشتە. ئەستێرەکان هەر ئەستێرە هەموو ئەستێرەیەک دەکەیتە گەڵاکسیەک. ئەو هەر پەیوەندی بەوەی هەیە، ئەوە یەک گەڵاکسیە. ئەوەکەی کە گەڵاکسیەکی کەوشی دێتە ئەویش کۆمەڵێکی تێدایە، ئەوەش کۆمەڵێکی تێدایە، نەک لەو بۆشایانە. لەو بۆشاییان بەس پارچە پاشماوە و بەردەکان هەیە کە دێن. ئەویکە هەموو گەڵاکسی گەڵاکسیە هەر یەکە و کۆمەڵە و شتی خۆی هەیە. زای وەکو چییە؟ با برێن گەڕەکی ئازادی، ئەوە گەڕەکی ئازادی، ئەوە گەڕەکی زانکۆیە، ئەوە گەڕەکی با بلێن مامۆستایان، ئەوها گەڕەک گەڕەک یەکە و کۆمەڵەی خۆی جیاکراوە، بەس زۆر زۆر دوورە ها. لەوانەیە هەر لە گەڵاکسی خۆمانەوە ژیانی تکە هەبیتن، بەس نایگەیت. ئەوەندە ئاسان نییە ئەتوو بیگەیە بەوانە. چونکە دووریان زۆر زۆر زۆرە. ئەو ئەستێرانەی کە دەمرن پارچەی دەگاتەمە نزیکەکانە. ئەمە زانین گەلاکسێکی کێلۆت بێت هەر ئی خۆمانە. بەو ماوەیە زۆر بە هەندێ هەتا ئێستاش نەیانتوانیە هیچ شتێک بنێرنە سەر مەریخیش کە مەریخ لە دوای خۆمانەوەیە ها سێیەم هەسارەیە لە دوای سەریە لە دوای خۆمانەوە زۆر دوور نییە ئەو دەناس توانی بچینە سەر ئێ ئەگەر دوور بی ئەو کو دەتوانێت فلیمێک هەیە ئینتەرستێلار بابەکە لەگەڵ کچەکی بچووک لە فلیمەکە بابەکە دەستەیەک لەسەر هەسارەکە هەتا بابەکە دەگەڕێتەوە کچەکەی پیر بووە. بەخۆی وایە کە شەڵە دەگەینە سەر هەسارەکان یەک یەک دەخینی ساڵ لەسەر هەر هەسارەکی چەندە ئەوانش دەخینی. یعنی ئێستا ما 365 ڕۆژەوە نیە؟ ئایا لە هەسارەکانی کە چەندە؟ ئەتوو ساڵێک لەسەر پلۆتۆ بی 20 ساڵ لێرە دەڕوا. ئەتوو هەر ئەوەندەی ها لۆ تو هەر ساڵێک ڕۆیشتیە. بابرێ بۆ نمونە ئەمە دەستە سەر پلۆتۆ. ئەگەر ئەمە ساڵێکی پێچوو لەسەر وێندە. باشە؟ کە دێتەوە 25 ساڵ 30 ساڵ لێرە ڕۆیشتیە. ئەو هەر لە تەمەنی خۆیتی بەس ئەتوش تەمەنت گۆڕایە. وەکو ئەوەیە ها بە ناو کاتدا بڕۆی. ئەو قسەیە هەیە. ڕۆیشتن بە مرور الزمان. دووەم و سێیەم هەسارەی نا هەتا دەسوڕێنەوە کەممان دەوێت 365 ڕۆژمان دەوێت ئەوان زۆر زۆریان دەوێت هەتا دەسوڕێنەوە. ئێ باشە ئی سیستەمی بایۆلۆژی یانی ئەو ئینسانەی؟ ئێ بەپێی ئەو شوێنە دەگۆڕێ کە ئەتوو دێی. خۆ بەپێی ئەوەی ناگۆڕێ وەڵاهی ئەمن چونکە لە زەوی ئەوەندە ساڵە ڕۆیشتێ کەواتە ئەمن ئەوەم دەوێ بەپێی ئەو شوێنەی کە ئەتوو لێی. هەر لەسەر زەویش تەماشا بکەن ئەو کەسانەی کە لە ناوچەی سارد دەژی لەگەڵ ئەو کەسانەی کە لە ناوچەی گەرم دەژی چەند فەرقیان هەیە. یعنی ئەوە هیچ تەئسیر ناکات تەواو ئەمە هەر لە تەمەنی خۆ یەک ساڵ ڕۆیشتە ئەمڕۆش پیر خان چەند خۆشە بنێرمە ئەوێ إن شاء الله. ئێستا پێناسەکان تێگەیشتن دەتوانن پێناسەکان بڵێنەوە بیرێمەوە هەرسێ چی astronomy unit گەورەترین بە average تێکڕای دووری نێوان خۆر لە بۆ زەوی ئەو پێناس تێکڕای دووری نێوان خۆر بۆ زەوی خۆر بۆ هەسارەکان تێکڕای دووریە. Light year ڕۆیشتنی ڕووناکی لە بۆشاییدا بۆ ماوەی یەک ساڵ. Parsec ئەو دووریە کە بەکاردێ لە نێوان ئەستێرەکان و یەک parsec دەکاتە 326 light year. ئەوە زۆر مهمە باشە. 3.26 یەک parsec دەکاتە 3.26 light year. ئەوە مهمە باشە بابا. با بچنە سەر سڵایدەکان. ئەها لێرەش هەموو بۆ شکردنەوە عەینی شت. و لە کتابەکەش هەیە کە ئەو light year ە کو کردێ 9.5 جاران بە توان 12 لە چێوە هات. Parsec کە دەستمان دەکاتە 3.6 light year. Parallax با بێینە سەر parallax باشە. دەڵێن کاتێک زەوی دەسوڕێتەوە بە دەوری خۆردا باشە ئەو ئەستێرەی کە نزیکە لێمانەوە نەک دوورەکان باشە ئەو ئەستێرەی کە نزیکە لێمانەوە کەمێک لە شوێنی خۆی دەگۆڕێت location ەکەی دەگۆڕێت باشە ئەو ساڵ ئەمە تەماشای ئەو ئەستێرە دەکەم دابنێ کە 180 پلەیە ساڵش کە لە هەمان کات هەمان ئەستێرە تەماشا دەکەم دەبینم کەمەک لە گۆشەکەی خۆی لایدا شوێنەکەی دەگۆڕێت ئەوە پێی دەرێن parallax. کاتێ زەوی بە دەوری خۆردا دەسوڕێتەوە ئەو ئەستێرەی کە لێمانەوە نزیکە کەمێک لە شوێنی خۆی لادەبێت هەمان location نابێت location ەکەی کەمەک دەگۆڕێت باشە. ئەوە پێناسەی parallax. رەسمەکە زۆر بە جوانی دەتوانم وا کە لێرە تەماشە دەکەیت گۆشەکە چەندە وایە، گۆشەکە چی بەسەر کەمەک لە گۆشەکەی دەگۆڕێت کە ساڵێکی کامل تەواو دەکات. باشە. 6 مانگیش تەواوکە هەتا بێتەوە بەرامبەری. 6 مانگیش تەواو کاتن هەمان شتە، بە ساڵێکی تەواو کاتن گۆشەکەی تەواو دەگۆڕێت. بە 6 مانگی ئەو گۆڕانکاری زۆر نابێت، لەبەر هەندێ ئەمە دەبێت ساڵێک، چونکە بە 6 مانگەکەی ئەو گۆڕانکاری زۆر نابێت، چونکە ئەستێرە دوورە، ئاسمانیش ئەو ئاسمانەیە کە ئەتوو دەبینی هەر ئەو شتە نییە، بەر هەندێ ئەوەندە هەست پێ ناکەیت، بەڵام بە ساڵێکی تەواو هەستەکەی پێ دەکەیت. هەندێک بە ساڵێک حساب دەکەین نەک 6 مانگەکە. باشە. سارە دێتەوە جێی خۆی. حقی ناکەم دەبێن لە هەمان شوێنی خۆ، لە هەمان شوێنی خۆ کە تەماشا دەکەی دەبینی کەمە گۆڕایە، کەمە شوێنی ئەستێرەکە گۆڕایە، نەک شوێنی من. شوێنی من نا، شوێنی ئەستێرەکە گۆڕایە. ئەوەی لێرە مهم بوو ئەوەیە astronomy unit چییە، پێناسەمان کرد، light year چییە، پێناسەمان کرد، و parsec و پێناسەی parallax. بەخۆی هەر parsec، astronomy unit و light year هەر سێچیان unit ی دووریە بەکاردێت لە بۆ دووری، نەک لە بۆ شتی تکەها، تەنها لە بۆ دووری. Astronomy unit وتمان دووری نێوان خۆر لە بۆ هەسارەکان، light year دووری نێوان ئەستێرەکان، parsec زیاتر لە بۆ گەڵاکسیەکان بکە. تەواو. کەس پرسیار لێ هەیە؟ بەڵێ، پرسیار هەبی پرسیار بکەن. چەند پرسیار بکەن باشترە، زانیاریتان زۆر دەبێت. تاو تۆ تێگەیشتن؟ تێگەیشتن یعنی تێگەیشتن یعنی تەباوت. ئەوانە زۆر مهم نین. باشە بابا، ئەوە هەندێک شت پێناسەکانە. ئەوەی کە مهمە ئەو دوو. باشە، ئەوە ئینیشتاین باسی کرد. ئێستا باسی. ئینیشتاین دەرەکەن هەم لە زەوی، هەم لە سەر زەوی، هەم لە ئاسمان، لە بچووکەوە لە بۆ گەورەمان هەیە. بزە سەمە لە سەر زەوی شتمان هەیە کە بە چاو نابینن، شتی گەورەشمان هەیە، و لە ئاسمانیش شتی بچووک هەیە، شتی زۆر گەورەش هەیە. ئەگەر تەماشا بکەیت universe هەموو کەون، باشە، دوای چ galaxy و superstar ەکان، پاشان گەڵاکسیەکان دێن، یعنی galaxy ەکان گەورەترن لە گەڵاکسیەکان. ئەوجا گەڵاکسی چێ تێدا؟ Star، nebula، black hole. پاشی چێ دێ؟ Sun، planet، moon، ئەوانە واتە گچکەترن. پاشان ناو جووتیان. ئەو وێنەیە گرنگە. باشە، لە گەورە لە بۆ بچوک یان بچوک لە بۆ گەورە هیچ فەرقی نییە. مهم بەو شێوە دەست پێ دەکەن، بە گەورە لە بۆ بچوک. ئەگەر لە بچوکەوە شاتی لە بۆ گەورە جیاوازیەکی نییە. ئەمە بخۆمان ئەسڵەن چییە؟ کەونمان هەیە، هەموو universe چی لێ پێکاتیە. ئەوە وێنەی یەکەم. وێنەی دووەم تا بێنە سەر ئەوە مان detail swing between two infinity، لە نێوان دوو مالا نهایە بێکۆتا، infinity یانی بێکۆتا. چمان هەیە؟ پرۆتۆنێک هەتا گەورەترین شت کە universe ەکەیە. باشە، ئەوە وەکو وێنە ئەگەر بمانەوە، ئەگەر هینامانەوە لە امتحان وێنەکە، ئەو تو ناتوانانی وێنەی سەر سەرەوە بکەیت، دەتوانی ئەو خەتە بکەیت. ئەوە پرۆتۆنە لانا هەتا ئاخر، بەس ئەو خەتەی نەکرسمە. ئەوە خەتەکە کە لە دەتوان ساڵی 15ەوە دەست پێ دەکا هەتا دەتوان 25. باشە. ئەمانە هەمووی دەنووسی لەگەڵ هەریەکەیان چێە، size ی چێە، بۆ size ە. قسمەکەی ترش دیارە کە universe دەست پێ دەکا، پاشان cluster، ئەوجا گەڵەکسی، ئەستێرەکان دیکە و پاشان sun تا Jovian planet. واضح قسمی دووەم ئەوە دێتەوە لە ئیمتحان ها گرنگ. یان دەنووسێ مانگی کە between to infinity، هەردوو قسمەکەیان، هەم قسمی پێشتر کە ئەوەیە، هەم ئەوەش، هەردووکی بێ. باشە بابا، هەردووکم دێت ئەگەر هاتەوە. يعني ئەگەر ئەو قسەی نووسی هەردوو قسەکە دێت. ئەو قسەیە بنووسم یان بنووسم کە بۆ کەس پرسیاری هەیە لە قسمە؟ هیچ بەشێکی تێدایە دیار نەبیتن؟ ئەگەر بی با شەڕ بکەم. هیچ بەشێک هەیە پێ نەگەن؟ تەماشاوە، لە size پرۆتۆن دەست پێ دەکەم کە بچووکترین size ە هەتا دوای گەورەترین size کە دەتوان 25ە. ئەوە یەکەم دەتوان -15ە، ئەوەندە بچووک. پرۆتۆن و نیوترۆن ناو ناوکە بۆ نابینن، وانە لە کوانتەم خێری بکە. زانی فکرەی ئاسمان هەموو لە کوانتەم وەرگیرایە، هەر هەموو، وەکو ئەوەی حتى nuclear دەخینە ناوەوە نیە. ئەها shell ەکانمان هەیە، هەر یەکە بە چەند ئەلیکترۆنی پڕکردووە. ئەگەر زۆر خۆی بدێ ئەو ئەلیکترۆنە و دەردەپەڕی و لە شوێنی خۆی خۆی ون دەکا، وانە؟ ئەو قسەیە چێتانێک واتی بزر دەبیت و دەڕوا. سوڕانەوەی زەویش کە بابێن زەویە و خۆرە و هەموو بەیەکەوە دەسوڕێن، ئەگەر لەو خێرایەی کە هەیتی زیاد بکرێت یان کەم بکرێت، لە ڕێوڕەوی خۆی دەردەچی، بزر دەبیت. لەبەر هەندێ ئەو شتە ڕاست نییە کە دەرم بەپێی کات دەڕۆن، چونکە بەپێی کات بڕۆی دەبێت و زەوی عەکس بسوڕێت و بچیە ساڵانی داهاتوو دەبێت تا خێراتر بسڕێتەوە. ئەو خێرایە و هەواشیە وا لێ دەکا کە ئەو لە شوێنی خۆی بڕوا، بڕوا بزر دەبێت. هەموو solar system ە کارەبای مگناتیسی لە نێوانیدا هەیە کە یەکیان بیتە، قەت یەکتر بەرناگەن. شتی وا نییە بڵێ وەڵا یەکەچیان دەڕوا و خەڵاس و یەکەچیان بمری، هەموو بێکەوە دەمرن. یعنی ئەگەر ئێستا زەوی خراپ بیت، هەر solar system ەکە بە کاملی تێک دەچێت، هەموو کامل تێک دەچێت. ئەو پەیوەندی نێوان ساڵاتی نێوانیان نامێنێت، هەموو تێک دەچێت، نامێنێت. لە ئاخری هەندێک شتی پرسیار و وەڵامیشم لێ هەمووی هەو نییە، هەندێک شت هەیە هەوا و وەکو homework یش شەڵا هەفتانە homework تان دەبێت. باشە، بەس وەکوانە شکار ناکەم، شکار لەسەر خۆتان. ئیشەڵا ئەو هەفتەیە homework دەنێرم، هیوادارم homework ەکان هەموو شکار بکەن. باشە، ئەوانە داخل نییە، هەر لە بۆ فکرەکان. ئەوە داخلی ئیمتحان بەس لە بۆ فکرەی خۆ، چونکە شتەکە ئاسانە، نامەوێت زۆر لەسەوەی بڕۆین. پرسیار حسابی زۆر گرنگتر هەیە لە قانون و فۆرمولەر و دوایە دێنە قانونی دیکەشمان هەیە، ئەوان زۆر گرنگترن لەوە. ئەوانە هەموو شکار کرایە، بەس لە بۆ فکرەی وەکو homework دەنێرم، ئەو لەسەر داوات. باشە بابا، ئەو slide انەی ئاخر هەموو پرسیارە بە وەڵامەوەش، بەس هەمووی با وەکو فکرە بی لۆ خۆتان. ئەمن شتی دیکەتان دەنێرم کە واجب لێ بخەنە سەرتان. ئەوە ئاخر شت بوو. کەس پرسیاری لەسەر هەیە؟ شتی ئەوە مهم پێ بگێت. باشە، شەڵە دەرسی دادێ دێنە سەر electromagnetic wave کە ئەوە زۆر زۆر گرنگە لە ئاسمان. چونکە ئاسمان هەموو ئەلکترۆمەگناتیک waves. هەمووش دەبینین و دەشبینین کە لە چێن دەر ئیش دەکەن. باشە، چێ خۆی ئامادە دەکە لە ئەفتە چیە ئەو دووەتە؟ نا، ئەو سلایدەکان بخۆتان ئافرەتە چ لەسەر سلایدەکان پێشە. نارد. یعنی دیاری کردن کام بەش. Electromagnetic wave هەر جۆرە، هەر جۆرە چیان چی تێدایە. هەم لەسەر زەوی چی ئیشێک پێ دەکرێت، ئەگەر لە ئاسمان چی ئیشێک پێ دەکرێت، بە جیاوازی بکرێت. وەکو مایکرۆوەیڤ، ئایا مایکرۆوەیڤ ئەمە لەسەر زەوی وەکو مایکرۆوەیڤ وەکو گەرمکردنەوە بەکاردێن، ئایا لە ئاسمان کو بەکاردێن؟ ئەو جیاوازی دەکەن. باشە. بەس چەند سلاید بینا کەمتر زیاتر نەبێت. ئەو شتە ئاسان شتەکە لەسەر خۆی. سلایدەکان ئێستا ئەوانە بە چەند سلایدی تەواویان کرد و شتێکی زۆر جوانیشیان پێشکەش کرد، دەستیان خۆش.